سەعات حەوت و 15 خولەکی سەر لە بەیانی ئەمڕۆ دووشەممە سێ چەکدار هەڵیانکوتایە سەر باڵەخانەی پارێزگای هەولێر دوای بریندارکردنی پۆلیسی بەردەم بارەگاکە دەستیان بەسەر بیناکەدا گرت. پاش هێرشەکەش ئۆپراسیۆنی هێزە ئەمنیەکان بۆ کۆنترۆلکردنەوەی باڵەخانەی پارێزگای هەولێر دەستی پێکرد و چوار کاژمێر بەردەوام بوو سەرەنجام بە کوشتنی هەرسێ هێرشبەرەکە کۆتایی هات لای خۆیەوە پارێزگاری هەولێر لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا دڵنیایی دایە هاوڵاتیان کە دۆخی ئەمنی شارەکە لە ژێر کۆنتڕۆڵدایە. ئەم سێ چەکدارە هەڵیان کوتایە سەر پاسەوانەکان و پۆلیسی یەک برینداریان کرد و دواتر کە زوو بەرەبەیان بوو کە داخلی ناو بینایی باڵەخانەی پارێزگا بوون و دەست بەجێ قارەمانەکانی ئاسایشی هەولێر کە دەست بەجێ بۆ کۆنترۆڵکردنی شوێنەکە و لەناوبردنی تیرۆرستان هاتنە ناو باڵەخانە و توانیان لەو ماوەیە کورتەدا کۆنترۆل بکرێت خەڵک دڵنیا دەکەینەوە دەزگاکانی ئەمنی ئێمە فەرمانبەر و ئاسایش و پۆلیسی ئەم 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 حکوومەتە ئەم پارێزگایە لە خزمەت هاوڵاتیانی پایتەختی هەرێمە لە خزمەتی خەڵکی خۆشەویستی کوردستاندا دەبیتن و ئەم کردەوە تیرۆرستە زیاتر مکوڕمان دەکات لە خزمەتکردن. ئەوەی جێگەی ئاماژەیە لە ئەنجامی هێرشی چەکدارەکان کارگوزارێکی باڵەخانەکە گیانی لەدەستدا و پاسەوانێکیش بریندار بوو، زەرەر و زیانی مادیش بەر بیناکە کەوت، هاوکات بەڕێوبەری ئاسایشی هەولێریش ڕایدەگەنێت، ناو و ناسنامەی هەر سێ هێرشکارەکە ئاشکرایە، وتیشی هەرسێکیان خەڵکی هەولێرن و بە زووترین کات وردەکارییەکانی ڕووداوەکە ئاشکرا دەکەین. ژمارەیان سێ کەس بوونە، ئەوڕۆ کاتژمێری عەفو چارێک ئەوە بوو هێرشیان کردە سەر بینای پارێزگا، توانیمان پاش ئەوەی هێزەکانی ئێمە گەیشتن بەو شوێنە توانیمان لە کاتێکی قیاسیدا سەیتەرەی تەواو بکەین لەسەر هەموو بەشەکانی پارێزگا و هەر سێ تیرۆرست کە ناسنامە و ناویان لای ئێمە ئاشکرایە لە پاشتر ئاگاداری ڕایگشتی و ئاگاداری ڕاگەدان دەکەن و بە خەڵک ڕادەگەیەنن کە کێ بوون ئەوانە هەر سێکیان لێرە کوژران. و ئێستاکە وەکو دەبینن هیچ کێشەک نەمایە و تەواو بووی. ئەوەی تا ئێستا ناڕوونە هێرشبەرەکان ئامانجیان لە دەست بەسەرداگرتنی بینای پارێزگای هەولێر چی بووە و سەر بە چ گروپێک بوونە و چۆن دزەیان کردۆتە ناو شار لە کاتێکدا ماوەیەکە هێزە ئەمنیەکانی هەولێر بۆ دەست بەسەرداگرتنی چەکی بێ مۆڵەت و دەستگیرکردنی گومانلێکراوان هەڵمەت و چالاکی بەڕێوە دەبەن. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.